بەڵێ، لە تەوەرێکی بەرنامەی بانی باش کوردستان باس لە ئیرەیی کردن لە شوێنی کاردا دەکەین. پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو بارودۆخەدا بکەین، لە هەمان کاتدا چۆن بزانین کە تاکێک ئیرەی بە تۆ دەبات، چۆن مامەڵەی لەگەڵدا بکەیت، هۆکارەکانی چین، چۆن کۆنترۆڵ بکرێت. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە، وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرین، ئەویش بە میوانداری کاک دانا نادر، توێژەری کۆمەڵایەتی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمانە. سڵاو لێبێت کاک دانا، بەیانی باش، سوپاس بۆ بەشداری کردن لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا. ئەمەوێت دەستپێکی پرسیارەکەم باس لە ئیرەیی کردن کە لە شوێنی کار، ئەمڕۆ ئەو تەوەرەیەمان هەڵبژاردووە، ئیرەیی کردن لە شوێنی کار، لە شوێنە گشتیەکاندا، کە دیاردەیەکی گشتیە و لە نێو خەڵکدا لێک کاردا یاخود لێک بینادا بوونی هەیە، هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە؟ بەڵێ، سەرەتا بەیانی ئێوە باش، بەیانی بینەرانی NRT باش. ڕێگەم بەن وەک کەسێکی پەروەردەیی، وەک سەرپەرشتیارێکی پەروەردەیی لە کەناڵە بەڕێزەکەی ئێوەوە پیرۆزبایی ساڵی نوێی خوێندن لە سەرجەم قوتابیان و دایک و باوک و پەروەردەکاران و کەسوکاری قوتابیان و تەواوی مامۆسایان بکەم و ئەو ئاڵوواڵایی و ئەو ڕەنگاڵەیی کەوا بەیانیان کەوتۆتەوە ناو شەقام و قوتابخانە و گەڕەک و کۆڵانەکانی کوردستان دیاریەکی جوانە بە هیوام پەروەردگار بەردەوامی کا و ئەم پەتا نەگریسە لە کۆڵ تەواوی کوردستان بێتەوە و بتوانین ساڵێکی پەروەردەیی تێبپەڕێنین. بۆ وەڵامی پرسیارەکەشت بەڕێز، ئیرەیی بردن لە هەر شوێنێک بێت یەک جۆر پێناسە ئەیگرێتەوە، بەڵام ئیرەیی بردن لەسەر کار واتە دروستبوونی هەستێکی نەرێنی کە لە منەوە یان لە تاکە کەسێکەوە دروست ئەبێ بۆ ئەو توانای و هەبوون و لێهاتووییانەی کە کەسی بەرامبەر هەیەتی لەسەر کارەکەیا، من حەزەکەم ئەو توانایی و هەبوونانە لە منا هەبێ و ئەو لە دەستی بدا، یان ئاواتەخوازم هەموو هەوڵێک و هەموو خەم و خەفەتێکم ئەوەیە بۆ ئەو لەو پێگە و قۆناغایەوە بۆ من نەمتوانیوە. واتە هەستێکی دەروونییە بەردەوام خاوەنەکەی ئەسووتێنێ، بە جۆرێک لە جۆرەکان نەرێنیانە بیرەکاتەوە دەربارەی تواناکان و هەبوونەکانی ئەوانی کە و و بە جۆرێکیش لە کەم ڕوانین لە کەسەکە خۆی. واتە زۆرێک دونیایەکی فراوانە وەکو پێناسەکردن. بەڵام ئەمە بارودۆخەکەیەتی لەسەر کار لە هەر قۆناغێ لە قۆناغەکانا بێ ئەم کەسە ئەیەوێت ئەو توانایی و هەبوون و لێهاتوویی و مەهارەتانەی کە کەسی بەرامبەر هەیەتی خۆزگە ئەم هەیبوایە بەڵام کە نیەتی ئیرەیی پێ ئەبا و دواتریش یەینە سەر شێواز و جۆر و چۆنیەتی ئیرەیی بردنەکە. باشە کاک دانا، لە قسەکانتا ئاماژەو بەوە کرد کە ئەم خۆزگە ئەخوازێت ئەو شتەی کە بەرامبەرەکەی هەیەتی یاخود ئەو کارەی کە بەرامبەرەکەی هەیەتی ئەمیش لە هەمان کاتدا هەیبێت. لێرەدا کە ئیرەیی بردن بە کەسێک دەبرێت لە شوێنی کارەکەیدا یاخود لە تەنیشتەکەیدا، ئەمە دەگەڕێتەوە بۆ ئەو پلە و پۆست و ئەو پێگەی کە ئەو کەسە لەو کارەدا تیایەتی یاخود خودی تاکەکە یا خودی کەسەکە خۆشی دەگرێتەوە. هۆکارەکان زۆرن، با بڵێین هۆکارەکان فرەلایەنن. یەکێک لە هۆکارەکان بریتییە لە هۆکارە کەسییەکان. ئەم کەسە لە ڕووی پەروەردەییەوە بەڕاستی جۆرێک لە جۆرەکان لە ڕووی پەروەردەیی دەروونییەوە کامڵ نەبووە. بۆچی؟ چونکە هەمیشە تەرکیز لەسەر ئەو شتە ئەکا کە خەڵکی کە هەیانە خۆی نییەتی. واتە ئەو هەمیشە دوو چاوی سەری بەرامبەر ئەبینێ بەڵام هەرگیز تواناییەکان و هەبووەکانی خۆی نابینێ. وا ئەزانێ خۆشبەختی بریتییە لە ڕوانین لەو شتانەی کە کەسەکانی دیکە هەیەتی، ئەوانەی خۆی پێ بچووکە، پێ کەمە، پێ نەنگییە. وا ئەزانێ هەمیشە کەسەکانی دیکە، خاوەن پۆستەکانی دیکە، خاوەن ژیانەکانی دیکە بەختەوەرن، ئەوە ئەمە ناتوانێ بەختەوەر ببێ و ژیانی خۆی نییە. لە هۆکارە کەسییەکانیشا هۆکاری خێزانی دەورە بینێ، هۆکاری تەندروستی دەورە بینێ، هۆکارە بایۆلۆجییەکان دەورە بینن، زۆر هۆکار دەور ئەبینێ. بەڵام لە ڕووی پەروەردەییەکەوە من زۆر تەرکیزی لێ ئەکەم، چونکە ئەکرێت ئەم حاڵەتە لە مناڵییەوە بوونی نەبێت، لە پەروەردەییەکەیا زیاتر ڕەنگە داتەوە و دروست ئەبێ بە کۆمەڵێک هۆکار، یەکێک لەو هۆکارانە بریتییە لە. مامەڵەکردنی پەروەردەی خێزانی یان لە قوتابخانە یان لە هەموو قۆناغەکانی پەروەردەکردن بریتییە لە داننەنان بە تاک بەو جۆرەی کە خودی خۆی هەیە، هەمیشە ستایشکردنی لێهاتووییەکان، تواناییەکان پێش کەسەکە. واتە تۆ ئەگەر زیرەک نەبی خۆشویستراو نیت، ئەگەر پاک و خاوێن نەبی خۆشویستراو نیت، ئەگەر لێهاتوو نەبی خۆشویستراو نیت و هەمیشە لە بەرامبەر تۆیا کەسە پاک و خاوێن و لێهاتوو و زیرەک و خاوەن دارایی و خاوەن سەروەت و خاوەن تواناییەکان مەدح ئەکرێن، پەسن ئەکرێن، پێیانا هەڵئەدرێ، بەمەش جۆرێ لە جۆرەکان تووشی شکانەوەی دەروونی ئەبێ بەسەر خۆیا، لە مناڵیا لە قۆناغەکانی پێنج ساڵی هەتا نۆ ساڵی وا لە خۆی ئەڕوانێ کە ئەم کەسێکی بێ سوودە، ئەوە بەرامبەرەکەیەتی فڵان و. هاوتەمەنەکەیەتی، هاوپۆلەکەیەتی، هاوکۆڵانەکەیەتی، کەسێکی لێهاتووە و ئەتوانێ بیکا. ئەمە دەرچەی یەکەمی دروستبوونی ئیرەییە. دووهەمینیان لە هۆکارەکان کە دروست ئەبێ بریتییە لە نەبوونی فرسەت، چانسی دادگەری لە ژیانا. ئەگەر کەسەکە تێبگەیەنرێ لە هەموو قۆناغەکانی ژیان وەک هەموو تاکەکانی دیکەی کۆمەڵگە لە دایەرەکەیەوە بیگرە هەتا هەموو بوارەکانی ژیان، وەک هەموو کەسێک چانسی هەیە و ئەو چانسە ئەبێ ئەم بتوانێ ئەسپی خۆیی تیا تاو بدا، هیچ پێوەرێک نییە بۆ جیاکردنەوە و جیاکاری و جیاوازی دروستکردن لە نێوان ئەم و گەشتن بەو ئامانج و هیوایەی وا ئەزانم جۆرێک لە جۆرەکان نەختێک ئارامی دەروونی بۆ دروست ئەبێت و ئەو جۆرە لە کێشمەکێشی دەروونی و ئەو جۆرە لە ئیرەیی بردنی بۆ دروست نابێ. من لایەنی پەروەردەییەکە و لایەنی نەبوونی دادگەری لە چانس و دادگەری لە دەستڕاگەشتن بە ئەوەی کە من وەک یەکسان وەک هاوڕەگەزەکانی خۆم، هاوتەمەنەکانی خۆم بتوانم لە هەموو پێگەکانا منیش بتوانم بێمە پێشەوە و کێبڕکێی ئەو هەموو پۆست و پلانە بکەم، وا ئەکا ئێرەیی دروست ببێ لە لە تەواوی کایەکانی ژیان و بەتایبەتیش لە لەسەر کار و لەسەر ئیش و لە فەرمانگەکانا. بەڵێ لە خاڵی دووەمدا ئاماژەو بە چانس کرد بۆ منە کە کەسێک چانسی ئەوەی هەیە کە لێهاتووی توانای خۆی دەربکات لە شوێنی ئیشەکەیدا یاخود دەربخات بۆ دەوروبەر. لە هەمان کاتدا لە بەشێک لە شوێنیشەکان بێگومان ئەمە بێبەش نییە، بۆ نمونە کەسێک لە ڕێگەی ناسیاوەکە و ئیشێکی دەست دەکەوت یارمەتیەکی زۆر دەدرێت لەلایەن ئەوەوە لە هەمان کاتدا بینی پلە و پۆستێکی بەرزتریشی ئەدرێتە لە شوێنی کارەکەیدا ئەمە وای لێ دەکات دەوروبەری یاخود کەسێکی دیاریکراو لەو شوێنە ئیرەیی پێ ببات. بڵێ ئەمە چانسی هەیە لە کارەکەیدا لەبەرەوەی کەس لێرەوە ئەناسێ لە هەمان کاتدا پلە و پۆستێکیشی پێ هەیە. نادادگەری لە چانس. ئێمە یەک شت زۆر گرنگە، ئێمە ئەگەر بە تەواوی کایەکان باسی ژیانی کوردستان بکەین و focus لەو ژینگەیە بکەین ئەوە جیاوازە، بەڵام بە عامی ژیان لە هەموو کۆمەڵگە و لە هەموو ژینگە و لە هەموو شوێنەکانی دیکە و لە هەموو ئاووهەواکانی دیکە جۆرێکی دیکەیە، بەڵام ئەوەی کە کەسێک ئەناسێت و بەهۆی مەحسوبیەت و مەنسوبیەت و یان هەر ئەگەرێکی دیکەوە پۆستی ئەدرێتێ، یەک شت زۆر گرنگە بەڕێزان، هەمیشە هەموو پۆستەکان ئەوانی دیکە ناتوانن پڕی کەنەوە و ئەبێت ئەو کەسە لە ڕووی پەروەردەییەوە زۆر دڵنیا بێ، خوای گەورە کاربەجێ و دانایە هیچ کەسێک بە زیاد دروست ناکا. ئەوە ئێمەین نەمانتوانیوە توانایی و لێهاتوویی و مەهارەتەکانی خۆمان پەروەردە بکەین. هەمیشە بە بەسیتترین کارامەیی، بە بەسیتترین لێهاتوویی، بە بەسیتترین بڕوانامە، بە تەواوکردنی ئەوە، ژینگە و بارودۆخەکەی خۆمان ڕەچاو ناکەین. بۆیە ئەگەر کەسانی دیکە ناسراویان هەبێ و چانسیان بەربکەوێ، ئەبێ من بەدەر لە ناسراویەکە سێ چوار هەل و توانایی و فرسەتی دیکە لە خۆما زیاتر کەم، وەک زمان زانین، بڕوانامەی زیاتر، هەلی communication و زانینی قسەکردن و پەیوەندییەکان و لێهاتوویی و بەم جۆرە. واتە ئەگەر کەسەکە لە ژینگەی کوردستان ژیا، ئەبێ لەوە دڵنیا بێت هێندە خۆی پەروەردە بکات کەسانی دیکە پێویستیان بە ئەو بێ نەک ئەو بچێتە پێشەوە پێویستی بە خەڵکی دیکە هەبێ. بەڵام لێت ناشارمەوە ئەو ئەو غوبن و بێتاقەتیە دەروونیەی کەوا ژینگەی کوردستان دروستی ئەکا هەبووە و بەردەوامیش ئەبێت، بەڵام ئەبێ ئێمە کارێک بکەین لە ڕووی دەروونیەوە ئێمە هەموومان چاومان لە لوتکەیە بەڵام چەند کەس پێی ئەگا ئەوە گرنگە، دوو ئەگەر نەگەیشت مانای تەواوبوونی ژیان نییە، مانای کۆتاییهاتنی فرسەت و چانسەکانی دیکە نییە، مانای ئەوە نییە ئەگەر من ئامانجێکی تایبەتم لە ژیانی خۆم دیاری کرد و بە هەر هۆکارێک من نەمتوانی پێی بگەم، ئەگەر پۆستێک بێ لە فەرمانگەیەک ئەوا چەنەها فەرمانگەی دیکە و چەنەها پۆستی دیکە چاوەڕێی من ئەکا، ئەوە ئەکەوێتەوە سەر توانایی و مەهارەت و لێهاتوویی کەسەکە خۆی بۆ ئەوەی بتوانێت جێگەیەک و پێگەیەک بۆ خۆی دیاری بکا، بەتایبەتی لە شوێن و شارە قەرەباڵغەکان من وا ئەزانم هەلی دەستڕاگەشتن بە کار و خۆپێگەیاندن زۆر زیاتر بێ لە شارە بچووک و ژینگە بچووکەکان هەر لە ناو هەرێمی کوردستانا کە باسی ئەکەین. بەڵێ چۆن بزانین کە کەسێک ئیرەیی بە تۆ ئەبات؟ زۆر جار ئەبینین کە ئەو کەسە ئیرەیی بە کەسێکی ترە بات زەردەخەنی بۆ ئەکات یاخود لە هەندێک بارودۆخدا ئەبینی ئامۆژگاریشی دەکات ماسک بەکاردێنێ واتە ماسکێکی لە دەم و چاودایە و بەردەوام زەردەخەنەی بۆ ئەکا و تۆ پێی نازانی کەواتە لێرەدا چۆن ئەو کەسە بگات ئەو نوقتەی یاخود بگاتە ئەو خاڵەی بزانێت کەسی بەرامبەر ئیرەی پێ با لە شوێنی کارەکەیدا. زۆر زۆر خاڵمان هەن زۆر نیشانەمان هەن بەوەی کە تۆ دڵنیابی کەوا ئیرەیت پێ ئەبرێ بەڵام یەک دوو خاڵ زۆر گرنگن ئەگەر کەسەکە لەسەر کارەکەی خۆی بوو ئەو کەسە بەردەوام چاوی لەسەریەتی بەردەوام هاتوچۆی ئەکا. بەردەوام تێبینی کارەکانی ئەکا، بەردەوام بە شوێن ڕاست و هەڵەکانیەوەیەتی، بە ناڕاستەخۆ خۆی بە دڵسۆزی ئەزانێ، بەڵام ئەگەر چانسێک هاتە پێشەوە توانای تۆڵەکردنەوەی تیا بوو، زۆر دڵنیا بێ ئەو کەسە بەرامبەری تۆڵە ئەکاتەوە و ڕێگری لێ ئەکرێ، ناو ناهێنرێ، ئەگەر پێویستی بە ناونووسین هەبوو ناوی نانووسرێ و ئەگەر پێویستی بە بیرهێنانەوە بوو لەبیر ئەکرێ ئەو کەسە و با وا بڵێم بە ناڕاستەوخۆیی ئەگەر کەسانی دیکە لە خوار ئەمەوە بوون بۆ ئەرکێک ڕابسپێردرێن شیاوی ئەم لە پێشتر بوو، کەسی سەرووی خۆی کەسێکی لە ئەم ئاست نزمتری نارد زۆر دڵنیابە ئەو کەسە لە سەرووی خۆیەوە ئیرەیی پێ ئەبرێ و نایەڵن تواناکانی گەشە پێ بدا، پەرە پێ بدا و بەرەو سەرتری ببا. بەڵام ئەگەر هاوکاری خۆی بوو، یەک شت زۆر گرنگە، هەمیشە ئەم کەسە پەسنی ئەوانەی خۆی ئەکا، دەوروبەرەکەی بە بچووک ئەزانێ و ئینجاز و بەرهەم و توانایی و کارەکانی بەرامبەر بە بچووک سەیرەکا و پێی وایە تۆ لە هەر پۆستێک بی و من لە هەر پۆستێک بم، ژیان زۆر بچووکە و بەشی هەردووکمان ئەکا و هیچ گرنگ نییە، فڵان کەسیش هەر وا ئەژی، فڵانە کەسیش هەر وای وتووە، ئەوی کەسیش وا ئەڵێ، هەر لە هەموومان، لە هەموو دایەرەکەوە تا بەڕێوەبەر بڕوا، هەمووی بۆ خزمەت کردنە، ئیتر گرنگ نییە من لە چ پۆستێکم، تۆ لە چ پۆستێکی. گوێت لەم جۆرە ڕستانە بوو لە هەر شوێنێک، ئەوە بریتییە لە ململانێ و کێشمەکێشمی دەروونی بەرامبەر بە پۆستەکەت، بەرامبەر بە پێگەکەت، بەرامبەر بە جێگەکەت، ئیتر لە لایەن هەر کەسێکەوە هەبێ گرنگ نییە. واتە بە ڕوونی دیارە ئەو کەسە بەردەوام چاوی لەسەر شوێنەکەی تۆیە، بەردەوام چاوی لەسەر ئەوەیە بگات بە تۆ و بەردەوام پرسیار لە تۆ ئەکا، تۆ چی ئەکەی، چۆن ئەژیت، چۆن بەرنامە دائەنێی، چۆن پلان دائەنێی، چۆن پێی گەشتووی، چۆن توانیوتە بەمە بگەیت و چۆن ئێسە لێرەی، چۆن کاروبارەکان بەڕێ ئەبەی، بۆ ئەوەی ئەم کەسەی کە ئیرەییەکە ئەبا وا ئەزانێ ئەگەر کەشفی پلانەکانی کەسی بەرامبەری کرد ئەتوانێ جێگەکەی پێ لێژ بکات و ئەمیش بۆ خۆی بگات بەو پێگەیەی کە هەیەتی. بەڵێ کەواتە کاک دانا ئەو پرسیارانەی کە تۆ کۆتایی کردت کە کەسێک لە کەسێکی تر دەکات ئەچێتە قاڵبی ئیرەییەوە. باشە ئەمە تەنها ئیرەییە یاخود ئەچێتە قاڵبی بەراوردکاریەوە بۆ منە تۆ پرسیاری تایبەت لە کەسێکی ترەکەی چۆن هەڵسوکەوت دەکا ڕۆژانە یاخود چۆن مامەڵە دەکا و چۆنیش دەژیت ئەم ئەیەوێت بەراورد کە بە ژیانی ئەو یاخود لە شوێنی ئەودا ئەویش هەمان شت دووبارە کاتەوە یاخود هەر ئیرەییە لە شوێنی کارەکەیدا پێی ئەبات. مەهارەتی تێگەشتن لە پرسیاری بەرامبەر، خوێندنەوەی ئاماژەکانی دەموچاوی بەرامبەر، دووبارەبوونەوەی پرسیارەکانی بەرامبەر، ڕۆژانەبوونی پرسیارەکانی بەرامبەر، مەواقیف و فرەیی ئەو هەڵوێست و بارودۆخانەی کە تیایا هەمان قسە دووبارە ئەکاتەوە، سەلماندن و یان سەلمێنەری نیشانەی ئیرەیی بردنە. بەڵام ئەگەر کەسێک بۆ بەراوردکاری بیکا، بە ماوەیەکی کەم، بە چەند پرسیارێکی کەم، بە نەبوونی پیاهەڵدان و جۆرێک لە جۆرەکان باسکردنی کەسان و گەورەیی و بەڕێزی و ئینجاز و بەرهەمی خەڵکی گەورەکردن لە لای تۆ، ئەمە جۆرێکە لە جۆری ئیرەیی پێبردن و هەوڵدانە بۆ بچووککردنەوەی تۆ، بەڵام ئەگەر کەسەکە بەراوردکاری بکا بە ئاماژەکانی دەموچاوی، بە نەمەتی پرسیارەکانی، بە شێوازی پرسیارەکانی، بە کورتی و پوختی پرسیارەکانی و بە سەرپێییکردنی پرسیارەکانی ئەو بەراوردکاریەت بۆ دەرەکەوێ. واتە ئەگەر بەراورد بێ لە نێوان دوو کەس، چەنێک باسی باشەکانی فڵان کەسی بەرامبەر ئەکرێ هێندەش باسی تۆ ئەکرێ و هێندەش باسی تواناکانی تۆ ئەکرێ بەڵام لە ئیرەیی بردنا شوێنی باسکردنی تۆ خاڵیە شوێنی باسکردنی تواناییەکانی تۆ خاڵیە شوێنی باسکردنی لێزانینی تۆ مەهارەتی تۆ شارەزاییەکانی تۆ خاڵیە و زۆر جاریش ئەو کەسەی کە ئیرەیت پێ ئەبا لە پاژملە زۆر بە جوانی باس دەکا بەڵام ڕووبەڕوو قەت ئامادە نییە ئەو پیاهەڵدان و پەسنەت بکا، بەڵام ئەگەر کەسێک ئیعجابی بۆ تۆ هەبێ و هیچ چاوەڕوانییەکی لە پێستەکەی لە پۆست و پلەکەی تۆ نەبێ، زۆر بە ئاسایی یەتە لات و ڕێزی خۆیت بۆ دەرئەبڕێ و دەستێک لەسەر شانت دائەنێ و ئەڵێ من هیوادارم بەرەو بەرزتر بچی، هیوادارم پێگە و پلەکەت باشتر ببێ، کەسێکی ئاوا باشی و ئاوا چاکیت و و هیچ پێویستییەکیشم بە جەنابت نییە کە ئەمە ئەکەم، موجەڕەد ئیعجابێک و خۆشەویستییەکە و سەرکەوتوو بی. واتە ئەبێت کەسی بەرامبەر یان ئەو کەسەی کە ئیرەیی پێ ئەبرێ لە نەمەتی پرسیارەکان و لە شێوازی ئاماژەی دەموچاوی کەسی بەرامبەر و پرسیارکردن و جۆری پرسیارەکان بۆی بخوێنرێتەوە و تێبگا لەوەی کە ئەم جۆرە پرسیارە ئایا ئیرەیی بردنە یان جۆرێکە لە بەراوردکاری. باشە کاک دانا لە قسەکانی پێشووتردا ئاماژەت بە چاودێری کردن کرد بۆ منە کەسێک چاودێری تۆ ئەکات لە هەڵسوکەوتەکان و لە شوێنی کارەکەتدا بزانێت چۆن مامەڵە دەکەیت باشە دەکرێت ئەم تاکە تووشی گرفتێکی دەروونی بووبێت لە خودی خۆیدا یاخود ئەمەش بارێکی کۆمەڵاتیە ئەو کەسە تێی کەوتووە. بەڵێ ئێمە لە ناو دنیای دەروونناسی و نەخۆشی دەروونناسی دیارە دەروونناسەکان لە من باشتر ئەیزانن ناڵێن گرفتی دەروونی بەڵام ئەڵێن تووشی بارگرانیەکی دەروونی تووشی بارودۆخ گۆڕانێکی دەروونی بووە وەک پێم وتی چونکە لە حاڵەتی پەروەردەیی. ئەم کەسە چ لە خێزان بێ چ لە دەوروبەر بێ چ لە هاوڕێیان بێ یا لە قوتابخانە بێ هێندە تەرکیز خراوەتە سەر کەسانی دیکە و شارەزاییەکانی تر، هێندە شکێنراوەتەوە بەسەر خۆیا، هێندە هەڵەکانی پێ وتراوەتەوە و دووبارە کراوەتەوە، لە ڕووی دەروونییەوە گەیاندوویانەتە قەناعەت کە ئەم بچووکترە لەوانی دیکە. نموونەیەکی بەسیت بە جەنابت ئەیەم. ساڵانی زوو لە پەروەردەکردنا بۆ ئەوەی تەشجیعی قوتابییەک بکەن سەعی بکا هەوڵ بدە، ئەیانوت فڵانە کەس زیرەکە، سبەینێ ئەو ئەبێتە دوکتۆر، تۆ ئەبیتە فەڕاش لە بەردرگاکەی ئەو لە عەیادەکەیا. یانی ئەمە دێڕێکی بەسیت بوو، سەیرکە چەند کاریگەری دەروونی دروست ئەکات لە بەرامبەرەکەی کە ئەو ئەبێتە دکتۆر و ئەم ئەبێتە کەسێکی دیکە ئیرەیی پێ بە. ئەم کەسە هەر لە قوتابخانەوە ڕقی لێ هەڵەگرێ وا ئەزانێ ئەو نموونەی باڵای دایک و باوکێتی لەبەرچاویەتی، ئەم مناڵی دایک و باوکی خۆیەتی، ئەو کە کوڕی خێزانێکی دیکەیە زیاتر پەسن ئەکرێ لەبەرئەوەی زیرەکە، ئەم ڕق لێبوونەوە وای لێکا دوورەکەوێتەوە لە دایک و باوکی خۆی، ڕقی لە قوتابیەکە ئەبێ، لە لە قوتابخانە حەز ئەکا هەڵە بکا، حەز ئەکا بکەوێ، حەز ئەکا جانتاکەی لە قوڕ بنێ، حەز ئەکا شت نەهێنێ و زۆر جاریش ئەگەر بۆی بکرێ لە فرسەتەکانا عەزێتی ئەیا، زیانی پێ ئەگەیەنێ، بۆ؟ لەبەرئەوەی شوێنی ئەو موحیبەتەی دایک و باوکی بۆ پڕ کاتەوە کە دایک و باوکی لەلای ئەم نواندویانە بەرامبەر بە کەسی بەرامبەر. جا لەم نمونەی مناڵیەوە هەڵیئەگرین ئەچین بۆ قۆناغی گەورەتر بوون. ئەم کەسە لە ڕووی پەروەردەی دەروونییەوە هێندە خۆی پێ کەمە، دائیم تەرکیز لەسەر هەبووەکان و تواناییەکان و شتەکانی دەوروبەری ئەکا، بۆیە ئەم کەسە بەڕاستی لە کێشمەکێشی دەروونیایە، هەموو ژیانی لە چاودێریکردنی ئەوانی دیکە ئەباتە سەر، هێندە بە ئاگا نییە لەوەی کە ورد بێتەوە لەوەی کە خوای گەورە توانایی دیکەشی بە ئەم داوە، ئەم زیادە نییە لە ژیانا، لێهاتوویی هەیە، کارامەیی هەیە، بۆ شتێکی دیکە دروست کراوە، ئەگەر هەموومان دکتۆر بین کێ ببێتە ئیشێکی دیکە، ئەگەر هەموومان شۆفێر بین کێ ئیشێکی دیکە بکا، ئەگەر هەمووی مامۆستا بێ چی، ئەی گەر هەمووی مدیر بێ، ئەی گەر هەمووی مەسول بەش و سەرۆک بەش بێ، لەبەرئەوە ژیان بە هەموو چانسەکانەوە جوانن و هاوکاری یەکتر ئەکەین، تۆ سەیرکە ئەم بەیانیە هەموو خاوەن پۆستەکان پێویستمان بە کابرای نانەوا هەیە لەبەرئەوەی نانمان بداتێ و نانی بەیانی بخۆین و بچینە سەر کار، پێویستمان بە کابرای شۆفێر هەیە بمانگەیەنێت بمانگەینێتە سەر کار، پێویستمان بەو کاکەیە هەیە کە بەیانی زوو هەستاوە لە بەنزینخانەیەک عەدادی بەنزینخانەکەی داگرساندووە و بەنزین ئەکاتە سەیارەکانمان. لەبەرئەوە ژیان بە هەموو پێگەکانەوە جوانە، بە هەموو تواناییەکانەوە جوانە، بە هەموو ئەرکەکانەوە ژیان تەواو ئەکا. لەبەرئەوە ئەبێ ئەو کەسە دووبارە پێداچوونەوە بە خۆیا بکا لە ڕووی دەروونییەوە، پێداچوونەوە بە تواناییەکانی خۆیا بکا و خوێندنەوەیەکی تازە بۆ ژیان بکا، وەکوو. فارسەکان ئەڵێن دووبارە چاوی بشۆرێ بۆ ئەوەی دنیا بە ڕەنگێکی دیکە ببینێ، دنیا بە ڕووناکیکی دیکەوە ببینێ کە ئەمیش زیادە نییە و ئەبێ چانسیشی بەڕاستی چانسیشی بۆ بڕەخسێنرێت، ئیتر ئەو چانسە لە فەرمانگەیە، لە لایەن حکومەتەوەیە، لە قوتابخانەیە، لە خێزانە، لە لایەن پەروەردەکارانەوەیە، لە هەر کوێوە هەیە ئەبێ ئەو ئەو باوەڕ و قەناعەتەی بۆ دروست بکرێ و ئەوەی تیا دروست بکرێ کە لەو بارگرانە دەروونیە ڕزگار بکرێ. بەڵێ باست لە خوێندن و هەروەها قوتابخانە کرد بزانین لە ناوەندەکانی خوێندندا ئیرەیی چۆن دەبیندرێت بۆی منە ئەبینم قوتابیەک نمرەیەکی بەرزی لە پۆلەکەی یاخود لە گروپەکەیدا بەدەستهێناوە زۆر جار کە بە ماڵەوە ئەڵێت یاخود بە خێزانەکەی ئەڵێت ئەڵێ سێریکە هاوڕێکە و ئەم نمرەی هێناوە بەڵام تۆ نمرەکە و کەمترە تۆ بەم جۆرەیت هاوڕێکە و لێهاتوو یاخود تواناترە لە تۆ لێرەدا ئەمە وا ناکات لەو منداڵەدا زیاتر یاخود لەو خوێندکارەدا زیاتر ئیرەیی دروست بێت وای لێ بکات بە قۆناغەکانی تر یاخود تەمەنەکانی تریش بەردەوام ئیرەیی بە دەوروبەر بەرێ؟ زۆر گرنگە دایکان و باوکان یاخود پەروەردەکاران یاخود مامۆسایانی بەڕێز و ماندوونەناس لە کاتی هەوڵدان بۆ گۆڕینی بارودۆخێکی پەروەردەیی لە مناڵێکەوە لە بارودۆخێکەوە بۆ بارودۆخێکی دیکە ئێمە بتوانین تەرکیز لەسەر خاڵە ئەرێنییەکانی بکەین پێش خاڵە نەرێنییەکان و دووهەمینی ئەم دەربڕینەی کە جەنابت باست کرد ئێمە ئەتوانین بیگۆڕین ئەبێ بڵێین قوتابی فڵان کەس سەد نمرەی هێناوە هەموو قوتابیەکانی دیکە پەروەردگار ئەو توانایەی تیایا دروست کردوون بەڵام ئەوەی کە تۆ نەتوانی سەد بهێنی گرفتەکە لە کۆمەڵێک شتایە نابێ بڵێی تۆ ئەو توانایەت تێدا نییە ئەبێ ئێمە مناڵەکان وا قەناعەت پێ بکەین پەروەردگار لە ڕووی قودرەت و فیعلەوە توانایی سەد لە سەدی لە هەموومانا دروست کردووە بەڵام کەسێکمان بە پێنج دەقە تێگەشتن کەسێکی دیکە بە پانزە خولەک تێگەشتن کەسێکی دیکە بە 50 خولەک تێگەشتن. کەسێک مەهارەتی لە بیرکاری هەیە، ئەوی دیکە لە ئینگلیزی و زمانەکان هەیەتی، ئەوی دیکە لە فیزیا و لە زانستە کردارییەکان هەیەتی، ئەوی دیکە لە وەرزش توانایی و خولیای هەیە. بەڵام ئەگەر بمانەوێ بیگۆڕین ئەبێ ئەم دڕ ئەم دێڕە، ئەم ڕستەیە بگۆڕین، بڵێین، قوتابی فڵانە کەس توانیوێتی ئەوە بهێنێ، تۆش ئەتوانیت، وەرە با من وەکوو باوک و دایک، من وەک مامۆستا هاوکارت بم. پێت خۆشە. وەسف بکرێی؟ پێت خۆشە دیاری وەربگری؟ پێت خۆشە تۆش لە ناو پۆل باس بکرێن؟ حەتمەن ئەڵێ بەڵێ. بۆیە ئەبێ تۆش ڕێگاکەی لەگەڵ بگۆڕی. یەک، دوو، سێ، چوار ئەوە ڕێگاکان و ئەیخەینە بەردەمی و ئەیخەینە ژێر تاقیکردنەوە و پیاهەڵدان و لە خاڵە ئیجابیەکانەوە دەست پێکەین. تۆ قوتابیەکی باشی، قوتابیەکی بە ئەدەبی، قوتابیەکی پاک و خاوێنی، ڕۆژانە کتێبەکانت ئەهێنی، گوێگری، پۆل تێک نایەی، فڵان ناکەی. هەر لە پاڵ هەموو ئەم چاکانەیا یەک چاکەت ماوە بگەی بە لوتکە، ئەویش بریتیە لە ڕێکخستنی کاتەکانی وانە خوێندنت. خۆت بەراورد ئەکەی بە تواناکانی بەرامبەر، ئەو بۆ توانیوێتی تۆش ئەتوانی، بەڵام ئەو بە شێوازێک و تۆ بە شێوازێک. دووهەمینیان بۆ ئەوەی ئەم ئیرەییە دروست نەبێ، ئەبێ خودی مناڵەکە یاخود قوتابیەکە بدوێنرێت. واتە ئەبێ مناڵەکە بکەین بە سەنتەر لە تێگەشتنیا، ئەو چۆن تێگەشتووە لە قوتابخانە، لە نمرە هێنان، لە نمرە نەهێنان و لە تواناییەکەی هاوڕێکەی بەرامبەری. بۆیە زۆر جار ئێمە ئەتوانین ئەو قوتابیەی کە نمرەی بەرزی بەدەست هێناوە، بیکەین بە فاکتەرێک بۆ هاوکاریکردنی قوتابیەکانی بەرامبەر، ئاشتەواییەکیش دروست بکەین لە نێوانیانا نەبێتە دروست بوونی ئیرەیی. واتە ئەگەر مناڵەکەمان دواند، کۆمەڵێک ڕستە، کۆمەڵێک قسە، کۆمەڵێک سەرەداوی دەروونی بۆ ئێمە باس ئەکا، ئەو سەرەداوە دەروونیانە بە تایبەتی ڕێنماییکارانی پەروەردەیی بەڕێز لە ناو کایەکانی قوتابخانە ئەتوانن ئەو سەرەداوانە بکەن بە موهیممەی کار و بەدوایا بچن و دووبارە خوێندنەوەیەکی باش بکەن بۆ بارگۆڕانی دەروونی پەروەردەیی بۆ ئەوەی مناڵێک بگۆڕین. بەڵام لێت ناشارمەوە هەوڵدان بۆ ئەوەی کە بەردەوام کەسێک بشکێنرێتەوە لەسەر نەبوونی توانایی و بەردەوام پەسنی کەسێک بکرێت لە بەرچاوی و ئەوی پێ گەورەتر بکرێت لە بەرچاوی، ئەوا هەڵەیەکی پەروەردەییە جگە لە ڕق و تووڕەبوون هیچی دیکە دروست ناکا و لە گەورەییشدا بگرە ئەو ئیرەییە بەردەوام ئەبێ و بە جۆرێک لە جۆرەکان پێی ئەڕێژرێتەوە. بەڵێ کاک دانا بۆنمونە تۆ ئەزانیت کە کەسێک لە شوێنی کارەکەتدا یاخود لە دەوروبەردا ئیرەیی بە تۆ ئەبات لە هەمان کاتدا ئەزانی کە ئیرەیی بە شوێنی کارەکە و پێگە و پۆستەکەت دەکا بەڵام پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسەدا بکەیت بێگومان وەڵامی ئەو پرسیار لە جەنابتان وەرەگرم بەڵام دوای ئەو ناوبڕەوە گەڕێینەوە. کاک دانا پێش ناوبڕەکە پرسیاری ئەوم لە جەنابتان کرد کە بۆ منە کەسێک لە دەوروبەر یاخود لە شوێنی کارەکە دەزانی ئیرەیت پێ بات چۆن مامەڵەی لەگەڵ دا بکەین چۆن مامەڵە لەگەڵ ئەو بارودۆخەدا بکەین. بەڵێ دوو کەسمان هەیە کەسێک ئیرەیی پێبراوە و کەسێکیش ئیرەیەکە ئەبات سەرەتا ئەو کەسەی کە ئیرەیی پێبراوە زۆر گرنگە کە تێبگات ژیان بەردەوام ئیرەیی تیا هەیە و تا ئەو ڕۆژەی مرۆڤەکان زیندوون ئەم بارودۆخە دەروونیە لەگەڵ ئینسانا زیندووە و ئەمێنێ و ئەو کەسەی کە ئیرەیی پێنابرێ لە گۆڕستانە بەڕاستی ئەو کەسەی کە ئیرەیی پێ برێ ئەبێ بەردەوام خۆی update کاتەوە، خۆی تازە کاتەوە، توانایی و مەهارەتەکانی خۆی بسەلمێنێ و گرنگیش نییە هەموو با بڵێین هەموو خشەیەک، هەموو جوڵەیەک، هەموو سەیرکردنێک بە ئیرەیی وەربگرێ، بەڵام بەو پەڕی توانا و مەهارەت و کارامەیی ئەتوانێ کاروبارەکانی بەرێت بەڕێوە و ئەتوانێت چاودێری و چاولێبوونی خەڵکیش بکات بە پلەیەک بە هەنگاوێک بۆ بەرزبوونەوە و ڕۆشتن. وە چۆنێتی مامەڵەکردنیشی لەگەڵ ئەو کەسەی کە ئیرەیی پێ ئەبات بریتیە لە یەکەم، ئەگەر هاوکارێتی و نزیکە لێوەی زۆر گرنگە ڕووی خۆشی لەگەڵی، بەیانی باش لەگەڵی، هاوکاری کردن لەگەڵی، ئەگەر ئەزانین ئەم کەسە پێویستی بە خۆپێگەیاندنە جارناجار بانگکردن و پێدانی بەرنامە، بانگکردنی ڕێگەکەی، وە هەمیشە ئێمە ئەوە باس بکەین لەلای بەرامبەرەکانمان. توانایی و لێهاتووییەکانی من، ئەگەر پەروەردگار هاوکارم بێ من چاوم لە قۆناغی بەرزترە، واتە تەنها لەم پێگەیە نامێنمەوە ئیتر تا دونیا دونیایە لێرە بم. بۆیە ئەو کەسەی کە ئیرەییەکەت پێ ئەبا، ئیرەییەکەی کۆتایی پێ ئەهێنێ یان کەمی ئەکاتەوە، چونکە ئەڵێی ئەم پێگەی ئێسە من تیایام حەدەلیمکان بەڕێوەی ئەبەم بەڵام چاوم لە گەورەتر و بەرزترە و تۆش ئەتوانی چاوت لە گەورەتر و بەرزتر بێ و پێی بگەی. ئەمە یەکێکە لە ڕێگاکان. دووهەمینی. بەرامبەر تێبگەیەنین ئەویش گرنگە، شوێنەکەی ئەو گرنگە، پەسنی شوێنەکەی ئەویش بکەین و پیاهەڵدانێک بۆ توانایی و مەهارەتەکانی ئەویش بکەین، واتە ئەو لەو بارودۆخە دەروونیە دەربهێنین بە معامەلەی جوانی ئێمە، بە پێگەیاندن و بە تێگەیاندنی جوانی ئێمە کە ئەویش شوێنەکەی، پێگەکەی، تواناییەکەی، لێهاتووییەکەی گرنگە و بەسوودە، لە شوێنێکی کەم بایەخ و بێ بایەخدا نییە و مادەم توانیوێتی بگاتە ئاستێک لە ئاستەکانی کار و فەرمان واتە توانایی هەیە، بەڵام ئەبێ توانایەکانی پەرە پێ بدا. بۆیە زۆر گرنگە ئەو کەسەی کە ئیرەیی پێ ئەبرێ بە کەسی بەرامبەر تێبگەیەنێ کە چاوی لە تواناییەکانی خۆی بێت و جار جارە بتوانێت ئەو خاڵە ئیجابیانەی کەوا کەسی بەرامبەر تیایەتی بیخاتە بەرچاوی و پێشی بڵێت ئەوە تۆیت ئەتوانی لە سەروو منیشەوە یەعنی توانایی بەدەست بێنی تو کارامەی و پێگە بەدەست بێنی نەک ئەوەی کە ئێمە زانیمان کەسێک ئیرەیمان پێ بە بچینە دووژمنکاریەوە بۆیە زۆر جار. عەرەبەکان پەندێکی جوانیان هەیە ئەڵێن، الکریم لا یدخل فی التفاصیل، واتە ئەو کەسەی کە بەخشندەیە زۆر ناچێتە ناو وردەکاریەوە وە ئەو کەسەشی کە گەورەیە و ئیرەیی پێ ئەبرێ ئەبێ وەک باوک سەیر بکا ئەبێ وەک گەورە سەیر بکا ئەبێ بەخشندە بێ بۆ دەوروبەرەکەی چونکە ئەو بەخشندەیی و گەورەیی و پیاهەڵدانەی بۆ دەوروبەرەکانی ناگاتە لەدەستدانی شوێنەکەی خۆی نابێتە هۆی لەدەستدانی شوێنەخۆی. شوێنەکەی خۆی و ئەگەریش ئەو شوێنە لەدەست بدا دڵنیابە قەدەر لە شوێنێکی دیکە جێگەیەکی باشتری بۆ پڕەکاتەوە. بەڵێ زۆر سپاس بۆ کاک دانا نادر توێژەری کۆمەڵایەتی کە بەشێکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بووی سپاس بۆ بەشداریت.